ئەم هەموارە تقریبان لە قازانجی پەرلەمانتارە بە تایبەتی ئازادیە بە پەرلەمانتار کە لە فراکسیۆنەکەی خۆی بێتە دەرەوە ئەگەر حزبەکەی فشار و خوشارێکی خستە سەر ئەگەر یعنی نەیتوانی لەو فراکسیۆنەیە بمێنێتەوە بۆچی ئەم ئازادیە نادەن بە پەرلەمانتار بەڕای من ئەم بابەتە چەکێکی دووسەرەیە فعلەن لە پێڕەوی هەموو وڵاتانی دنیا پەرلەمانتار سربەخۆیە و ئازادە و زمینی کاری پەرلەمانی بە ئەو پەڕی سەربەستیەوە دەبێت بۆ بڕەخسێنرێ و پەرلەمان بۆ حەسانەی هەیە لەسەر ئەوەی کە لەسەر بیرڕاکانی لێپرسینەوەی لەگەڵان نەکرێەوە ئەم بابەتە پشت ئەستورە بە دەستوری عراقیش کە ئازادی ڕادەربڕینی پارێزراو کردووە بەڵام ئەم بابەتە لە کوردستانە بەڕای بەندە کەلیمە و حەق یوراد و بها باتل ئایا لە پێناو ئەوەی کە پەرلەمانتار ئازاد بێ و ئایا دێمە نەمان بینی لە خولی پێشووی پەرلەمانی کوردستان کە پەرلەمانتار هەبوو لەسەر ئەوەی کە ئازادی خۆی بەرجەستە کرد بینیمان کە لە فراکسیۆنەکەشی دەرکرا لەبەرەوە ئمە پێمان وایە ئەمە بابەتێکی ترە ئەم ماستا نەگم و گوریسێکی گەورەی تێدایە ئامانج پەتکردن و لاوازکردنی ئۆپۆسوێنە و لە داهاتووە و ڕێگە خۆشکردنە بۆ ئەوەی کە ئەو هێزانەی کە هێزی ئۆپۆسوێنن پێگەکانیان زەعیف و لاواز بێت